لن يخوين دا سرقالي مشدو مري او پرسنو لن يميشان دا لان كردستان يكان بطيبت كانديداني درسو يشتين اجتماعي كردستان جغل وي برياري اندوا يك ريزيو يك دنجي كرد بپارزنو بيك تيم بچن بغدا هاو كار بپیویسی دزانن كرد مرجي پیش وقتی هبید بو هاو پیمانیت يکانو چونناو حكومتي دهاتوو هرچنده هشتا آسوی دانوستان نکن بو پیکنانی حکمتی دهاتوی عراق رونیا بلام هیز سیاسی کن لنو خویانده سرقالی مشتومری او پرسنو لنو شانده لانا کردستان کن دیگلوی بریاری اندهو یک ریزی و یک دنجی کرد بپارزنو به یک تیم بسن بغده هاو کاد مرجی پیش وقتیان هیا بو هاو پیمانت یکانو چونه نو حکومتی دهاتوه کاندیده چی در توی چتی اجتماعی کردستانیش دلد اگر چی معامله کردن لگل هلو مرجع سیاسکانی استای عراق پیوستی بوریایشی زور هیا بلام پیگی کرد لجاران بیسترو دتوانید بتوافق آمانجکانی بپیکید البته با کرد همو هلو مرجشی سیاسی به بخیانه تو آخر نوی چی باشی ببکات رنگ قصا کردن لسر رابر دو زور جاستر بید لگل او وضعی تازی کات و تپیشو با عراق هیزی هم جاری کرد هیزی چی بهستره و جاری پیشو لری کرسیکانی شو بید به توافق کرد توانید او مفانی خوی به دست بیند چونکه اگر با رژه دنگ بید با رژه کرسیکان بید او زورینا برانی عربن و همیشه لقازان جی کرده کم او سیاست حتو تا پیشو هلو مرجکا با وریایی با وردی بخیونه توا همو او داخوازیانه همو آمانجنه توایانه که لناو دستور از جبجه کردوه پیدا جیری دبکار راستا لزور قناق دا کرد هندیک داخوازی هبوا بلام جوریک لپاشکشه هبوا با امید یوی که او بیت در سوپند بو همو او هیز سیاسیانه که امرو لسر شانوی سیاسی عراق دا کردکن کاندیدا در چوکانی یەکێتی نیشتیمانی کوردستان تأکید لەوەش دەکەنەوە کە دەبێت لە کاتی دانوستان نەکاندا کورد پرۆژەیەکی تۆکمە و یەکگرتوو ئامادە بکات و پێداگری لە جێبەجێکردنی داخوازیەکانی بکات بەتایبەتی پێویستە گەرانتی گەڕانەوەی ناو سەدابڕندراوەکان بۆ سەر هەرێمی کوردستان وەرگرێت و ئەوسا بڕیاری کۆتاییان لەگەڵدا بدات همو وادیک من دادنی بنویسین با پیمان به همو جورش تک بالام کدی تا سر جیب جی کردن دا سالات دوره گرن اوان دا سالاتی تاگ روی خوین جیب جی اکن ما فکانی کرد پیش جو اخن ولامی دا خوازی کانی کرد نادنوا بویا برای من کاتی اوها تو ایما گرنتی تواویان لیور بگرین و گرنتی برای منیش بو ام بابتانه بریتیا لشتی برجسته اشتی برجستش بریتیا لچی للای ایما من پیموایا کرد پیش هموشتێک پێویستە داوای گەڕانەوەی ناوچە داگیرکراوەکان بکا بۆ سەر هەرێمی کوردستان ئەوسا ئێمە بچینە ناو حکومەتەوە لەگەڵگان ئێستا بە پرۆژەوە بچین و یەکگرتوو بین و یەکریز بین و لەگەڵ کوتلە سیاسیەکانی تری هەموو حزبەکانی تری کوردستانی ئەوێ بەیەکەوە دانیشین و پرۆژەیەکی تۆکمەی یەکگرتوو کوردستانی دابڕێژین ئەولەویاتی ئێمە سێ کێشەی سەرەکیمان هەیە یەکێ لە کێشە سەرەکیەکانمان ماددەی 140 کە تا ئێستا چارەسەر نەکراوە ئەبێ زۆر بەڕوونی قسەی لەسەر بکەین دووەم کێشەی نەوتوغازمان هەیە کێشەیەکی دەستوریە ئەبێ ئەوە چارەسەر بکرێ و سێیەمیش کێشەی ئەو هێزانەمانە هەیە کە قسەی یاسایی لەسەرە ئەبێ ئەوەش وەکو هێزی پێشمەرگە قسەی لەسەر بکرێ با بڕوای چاودێرانی سیاسی پێویستە کورد ڕێگری لە دووبارەبوونەوەی سناریۆکانی ڕابردوو بکات و ژیرانە بچێتە نێو دانوستانەکانی پێکهێنانی حکومەتەوە و ئەم جاریان مەرجی پێشوەختەی هەبێت بۆ گەیشتن بە ئامانجەکان هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک سەرباری ئەوەی ماوەی نزیکەی مانجەکە لیژنەیەکی هاوبەشی حەزب و لانە سیاسیەکان پێک